بیری تۆ لە بیری گوڵە نیلوفەرەکەمدا زەمن بیناییم پڕ دەکا لە فرمێسکی گۆمی ئەوین. باڵی باڵام سووک سووک وەک زریانی سەر ئاو سەفەری سەر نەرمەشە پۆل دەکا. دەبەم بە کۆچەریەک تا لە کۆشکی ئەوین هەناسم سەما دەکا. دەڕۆم بۆ پێشوازی وەرزی گەلاوێش، بارانێک دێنم بۆ بێتاقەتیم تا چیتر چریکەی گۆرانی زام نەبیسم. ئیتر ڕوحم شەڵاڵی زریانێک دەکەم دوور لە ترس و خنکان کە تۆ هیوای من بی. من ترسم نابێ لە ژیان